Serok Biden civîna bilind a demokrasiyê li Washington vekir û tekez li ser şiyanên welatên demokrat li hember rejîmên otokrat kir. HDP îro biryarên giring li ser stratejiya xwe ji bo hilbijartina dan û piştî 9 mehên girtina 18 rojnamevanan, dozger îdia endametiya rêxistinên terorîstî li dijî wan vekir. Û li van rojan Êzdî rû dikin perestgeha Laliş di torekê olî û civakî de bi navê Sefera Masta. Silav û rêz û bi xêr hatin bernameya Kurd Connection ji Dengê Amerîka li Washington. Serok Joe Biden civîna bilind a demokrasiyê ya duwem duh çarşembê li Washington vekir û rijdî kir ku ew civîn serketî û karîger e. Biden gelek caran gotiye ku Amerîka û hevpeymanên xwe rastî biryarên giring dibin dema welatên demokrasî pêtivî bi nîşandana hêza xwe hebe û bikar bînin ji rejîmên bikaribin ji rejîmên otokrat derbas bin. Wî got jî ev ye hêza van renge civînan. Serok Biden got ne bi tenê bi rêka derbirîna bîr û bawerên xwe yan bi gotinan ronahiyê danim ser pirsên giring bi dirûşman, belku bi handana kar û wergerandina wan berev pêşketina konkrîtî ji xelkê seranserî cîhanê re. Bi vî rengî demokrasî dê bigeha her kesî. Di gotara xwe de Serok Biden soza alîkariya bi 690 milyon dolaran da bi mebesta bihêzkirina bernameyên geşekirina demokrasiyetê li seranserî cîhanê. Di vê civîna bilind de bi mivendariya Wezareta Derve ya Amerîkî de 120 welat û komelên komel û civakên sivîl û kampaniyên teknolojî amade dibin. Di vê civîna bilind de ku piraniya amadebûyan bi rêka înternetê beşdar dibin, çend welatên amade rastî rexneyê dibin ji ber siyasetên wan yên ne demokrasî mîna Hindistan, Îsraîl û Polandê. یەکەیەکی لەشکری ئۆکراین بە تۆپی جۆری هاوتزەری دروستکراوی فەڕەنسی تۆپبارانی هێڵەکانی لەشکری ڕووسیا دەکەن لە هەرێمی دۆنتسکی ڕۆژهەڵاتی ئۆکراین، ئەمەش لەو دەمەی ئۆکراین بەردەوامە لە هەوڵەکانی خۆی بۆ دەرکردنی هێزە داگیرکەرەکانی ڕووسیا. وەزیری دەرەوەی ئۆکراین دیمیترۆ کولوبا بە ئۆنلاین ڕۆژی سێشەممە لەگەڵ کۆبوونەوەی لوتکەیی بۆ دیموکراسی دوا ئەوەی ئەمریکا ڕێکی خستووە و دەڵێت هاوڵاتیانی ئۆکراین زیاتر لە هەموو کەسێک ئاشتیان دەوێت، دەشڵێت بەڵام ئاشتییەک بە هەر بەهایەک بێت خەیاڵە. هاوڵاتیانی ئۆکراین بەو مەرجە ئاشتی پەسەند دەکەن ئەگەر وەستانی تەواوی داگیرکاری ڕووسیا مسۆگەر بکات و کشانەوەی تەواوی هێزەکانی ڕووسیا لە نێو خاکی ئۆکراینی لێ بکەوێتەوە، هەروەها گێڕانەوەی سەروەری خاکی دەوڵەتەکەمان بە گوێرەی سنووری دانپێدانراوی نێونەتەوەیی. ئانتۆنی بلینکنی وەزیری دەرەوەی ئەمریکا ڕۆژی سێشەممە پانێڵێکی کۆبوونەوەی بۆ دیموکراسی کردەوە و گوتی، هیچ شتێک هەڕەشە بۆ دیموکراسییەکان لە دکتاتۆرییەتەوە ناخاتە ڕوو بە هێندی داگیرکاری بێ پاساوی ڕووسیا بۆ ئۆکراین. بلینکن پێشنیاری ئاشتی ئۆکراینی پەسەند کرد، هاوکات ناوبراو پێشنیارەکانی دیکەی بۆ ئەو مەبەستە ڕەتکردەوە وەک ئەوەی چین بەبێ ئەوەی ناویان بهێنێت. دەبێت هەموومان زۆر بە ئاگا بین سەبارەت بەوەی کە ڕەنگە وا دەربکەوێت هەوڵەکان بە مەبەستی نیازپاکی بن، بۆ نموونە وەک داواکردن بۆ ئاگربەست، ئەوەی دەشێت کاریگەری لەسەر هێشتنەوەی شەڕەکە بە چەقبەستوویی هەبێت و دەرفەتیش بدات بە ڕووسیا دەستکەوتەکانی بەدەستی هێناوە تۆکمە بکات و کات بۆ خۆسازکردنەوە بەکاربهێنێت و دواتر بۆ هێرشکردنەوە. شارەزایەک بە دەنگی ئەمریکای گوت، دووەم کۆبوونەوەی لوتکەیی جۆ بایدن ڕووبەڕووی چەندان ئاستەنگ دەبێتەوە، لەوانە گرژییەکان لەگەڵ هاوپەیمانانی نزیکی ئەمریکا وەک ئیسرائیل. بەڵام ئەو شارەزایە گوتیشی بەدەستهێنانی پشتیوانی بۆ ئۆکراین سەنگێکی سەرەکی کۆبوونەوە لوتکەیەکەیە. ڕووداوی گەورە لە ئیسرائیل لە گۆڕێدان، ئەوانەی کڕۆکی دیموکراسی ئیسرائیلی گرتۆتەوە. هەروەها پاشەکشێ لە نێوان چەندان وڵاتانی ئەوروپایی لە ئارادان. بەڵام من پێم وایە کێشەی ڕیشەیی بۆ سەرۆک بایدن ئەوەیە چەندان دیموکراسی هەن، بۆ نموونە دیموکراسیەکانی ئەفریکا و بەڕازیل و هەروەها هیندستان، ئەوانەی بە تایبەت پشتیوانی لە هەڵوێستی ئەمریکا سەبارەت بە جەنگ لە ئۆکرانیا ناکەن. مایکل کیمیچ بە دەنگی ئەمریکای گوت، وێڕای ئاڵنگارییەکان، دەستکەوتەکان لە گۆڕەپانی جەنگ بەدەستهێنراون لە سایەی ڤۆلۆدیمێر زێلێنسکی سەرۆکی هەڵبژێردراوی ئۆکراین دژ بە باڵادەستی لەشکری ڕووسیا، ئەمە دەبێتە ئیلهامبەخش و هەروەها هێزێکی پاڵنەریش بۆ دیموکراسی لە سەرانسەری جیهان. بۆ سندی سەین، سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا. کۆشکا سپی bi berdewamî fişarê dixte ser endamên komariyên Kongresê ji bo karekî li hember tundûtîjiya ji encamê çekan bikin. Ev hewlên bi rêveberiya Serok Joe Biden qeyimtir dibin piştî kuştina şeş kesan di dibistaneka Xiristiyanan de li bajarê Nashvilleê wîlayeta Tennessee li roja Duşembê. Polîsê Nashville dibêje xanimekê teqe di nav avahiya wê dibistana 200 xwendkaran de kir. Peyvdara Koşka Spî Karine Jean-Pierre duhî Çarşembê rexneya tund li Partiya Komarî girt û got, Ne cihê qebûlê ye ku Komarî bêjin çi tişt nîne em bikin. Encûmenê Giştî yê Netewên Yekgirtî duh Çarşembê bi têkraya dengan û bi dilxweşî jî biryarek pesend kir ku daxwazê ji Dadgeha Bilind a Rêkxirawa Cîhanî diketin pabend be bi yasayên peywest bi guherîna ji keş û hewa û jîngehê. Ev daxwaza çendîn sala ya Komara Vanuatu û Defa Vin Pasîfîk e tekezê li ser pabendbûna welatan dike li pêş Dadgeha Nêvneteweyî ji bo diyarkirina Şêwazên pêgirtinê bi parastina keş û hewa û jîngehê, her wesa diyarkirina cizayên qanûnî eger welat pêgirtinê pê nekin. Antonio Guterres, Sekreterê Giştî yê Netewên Yekgirtî got, Pêkve hûn mêjûyê tomar dikin. Wî rijdî kir eger merc merc nebe ji bo ku baweriya Dadgeha Nêvneteweyî were cêbicêkirin, lê ew dê alîkar be civata giştî ya Netewên Yekgirtî bi awayekî pêtir wêrekane Welatan neçar bike parastina keş û hewayê bihêztir bikin. Biryara bi biryar bi dengê 130 welatên endam hat pesendkirin. Papa Francis rastî kulbûna endamên henasedanê dibe û divê çend rojan di nexweşxanê de bimîne ji bo çareseriyê. Ev li gorey beyannameyeka Vatîkanê ye duh çarşembê ku tê de Hatiye Papa yê temen 86 salî piştî ku li çend rojên borî gazinde ji henaseya xwe kirî ji bo nexweşxana Roma hate veguhastin lê pişkinîn Covidê jê re hat kirin û negetîv bûye. Pap Francis hinek caran rastî tenganefesiyê dibe û bi giştî kêşeya henasedanê heye çunke di temenê wî yê 20 saliyê de hinek ji sîha wî hatiye hilanîn. Koşkî Spî radegênê ke Joe Biden Serokî Wîlayetekan Welatê Yekgirtûekanî Amerîka Xanim Hêro Mistefa wekû balyozî Amerîka li Misir destnîşan dekatin. Ragihandinekê Koşkî Spî ke rojî çwarşema belav kirayewe li barey Hêro Mistefa dilêtin ke diplomatkarêkî خاوەن ئەزموونێکی زۆرە و پێشتر لە مانگی دەی 2019 دا هەتا مانگی سێی 2023 دا باڵۆزی ئەمەریکا بوو لە بولگاریا، پێشتریش دیپلۆماتکارێکی باڵا بووە لە چەندین وڵاتانی جیهاندا ئەوانە لەوانە پورتوگال، هندستان، لوبنان، یۆنان و عێراقش. ڕاگەیاندنەکە ئاماژە بەوەش دەکاتن کە هێرۆ مستەفا کار کە لە زمانی ئینگلیزی، کوردی، زمانەکانی فارسی، یونانی و هندی و بولگاری و پورتوگالیژی دەزانتن، لە بەرامبەر ئەم توانایانە لەم زمانانە خەڵاتیکی وەرگرتبوو. Li Tirkiya dibihîsîn ku rojnamevan berî pitir ji neh mehan hatibûn girtin, 19 kes rojnamevanên navdar hatibûn girtin lê pitinê duhî dozgerê giştî li Tirkiyê dibêje ku ew ê doz li dijî wan beyannameya doz yanî li dijî wan vekiriye ew jî bi tawana endametiya rêkxistinên tîrorîstî. Ozlem Yasak niha bi me re ye ku vê pirsê dişopîne. Ozlem em çi dizanin li ser vê ne? Belê Dexîl, piştî neh mehan û îro ev ev şanzdeh rojnamevanên girtî îro neh meh û donzdeh roj in di zindanê de ne û cara yekî di rojberê Serdozgeriya Amedê îdianameya ku sûcdariyên ku dijî van rojnamevanan şand dadgehê. Wateya wê çi ye? Dexîl em nizanin ku hûrguliyên. Di vê îdianameyê de, vê sûcdariyê de tawanbarî çi ne? Ji ber ku biryar heye ku biryara nepeniyê li ser vê dozê heye. Lê di dema serdozgeriyê de tê tenê tê zanîn ku ev kesana wek endamên rêxistinekî dij qanûnî tê tawanbarkirin. Çi bûbû di heştê Hezîrana 2022 yan de Hêzên ewlekariyê havêtibûn ser saziyên Kurd yên li Amedê û hin rêxistinan. Li wir 22 kes, 20 ji wan rojnamevergan, rojnameger kirtibûn bin çavan û piştî hatibûn girtin. Ew ê dadgeh bo 15 rojan vê îdianameyê, vê tawanbariyê lêpirsîn bike, lêkolîn bike û piştî jî pêvajoya darizandinê were destpêkirin, bo dadgehkirinê ew ê rojek were diyarkirin û darizandina van rojnamevanan dest pê bike. Hêjayê gotinê ye ku Dexîl di vê pêvajoya neh mehan de gelek rêxistinên mafên mirovan û rojnamevaniyê yên navneteweyî wek Amnesty International, Human Rights Watch bang li karbidestên hikûmeta Tirkiyê kirin ku ev rojnamevanana dem û dest werin dest serbest berdan. Helbete ku ew tawana ku li dijî wan dozger ragihandî ew e ku endametiya rêxistina PKK'ê jî ew wekû rêxistina terorî û cezayê wê jî gelkê giran e. Lê yek ji wan babeta ye ku bo nimûne Tirkiye amadeyê vê civîna me niha dîtî a li Wezareta Derve amade nebûye ku rexne li ser wê heye. Belê Dexîl wê yanî li hemû em wekî tu zanî di van du hefteyên borî de gelek rêxistinên mafên mirovan raporên welatên li seranserê cîhanê yên derbarê rewşa mafên mirovan de hatin ragihandin û di van di van raporan de Tirkiye di rêza azadiya axaftinê û rojnameganiyê de ragihandinê de Di rewşa herî xirab ya sisiyan de ye. Bilî Tirkiye, Îran, Çîn û Myanmar heye. Bo wî jî Tirkiye bilî van civînan nayê wexwendin. Ew jî rewşek û nîşanek gelek girîng e ez dibêjim. Em bibînin ka wê çi çêbe ji wê dozê. Ozdem gelkî spas. Spas be. Partiya Demokrata Gelan, hdp, civîna xwe ya herî biryarder sebaret stratîjiya beşdariyê di hilbijartinên Tirkiya de berî çend demjimêran bi dawî îna û beyannameyek jî weşand. Eyûb Demîr peyamnêrê Dengê Amerîka li Enqerê li civînan amade bû. Eyûb dem baş yanî te çi heye li ser civîn û li ser beyannameyê ya wan ji me re bêjî? Dexîl li gel doza HDP'ê ji xwe hdp bi serê xwe nakeve hilbijartinê. Hdp di bin Partiya Çep ya Kesk de wê beşdarî vê hilbijartinê bibe. Partiya Çep ya Kesk îro danezena hilbijartinê ya 2023an weşand. Armanca stratejî û plana wan ya di vê hilbijartinê de çi ye bi tevayî diyar kirin. Serokê Hevserokên Giştî yê HDP'ê Pervîn Buldan û Mîthat Sancar dîsa berdevkên vê partiya kes tevahî gelek kes nêzîkî himama 200 kes beşdarî vê civînê bû. Di vê civînê de ya girîng çi bû? Pêşiya me de hilbijartinek heye. Di vê hilbijartinê de wê stratejiyeka çawa derxînin pêş? Ya herî girîng ev bû, yanê diyar kirin ku ew ê di heta di hawirdorê de bigirin, di mesela jinan de, di mesela demokrasiya Tirkiyê de an jî di gelek tiştan de stratejiyeka çawa bi rê ve bibin ser viya sekirin. Taybet jî ji bo çareserkirina pirsgirêka Kurd. Yanê armanca wan ew e ku Kerem ke. Belê, eyû min dixwest bizanim dengê te piçkê hat birî min ne min guh lê nebû di daxuyaniya we de çi hat lê min dixwest ez bizanim aya wan biryarek daye ew ê piştevaniya çi namzedê serokatiyê bikin? Dexîl rastî ana em pêşiya navenda giştî ya HDP'ê ne. Namzedên HDP'ê hima ama dikarim bêjim ku yê ku serî lê dan diyar in. Ji vî şûndatir wê lîste amade bikin. Vê lîste hanê radestî YSK yanî Lijneya Hilbijartinê ya Bilind bikin û piştî jî ji xwe stratejiyeka çawa wê bidin pêşiya xwe tevahî viya derxînin pêş. Di aliyê din de jî rastî dikarim bêjim ku siyaseta Tirkiyê de êdî gurbûniyek derket pêş yanî hemû partiyên siyasî ji vî şûndatir wê derkevin qadan li gel him endamê xwe bidin nîşandayîn û him jî wê stratejiya xwe derxînin pêş. Li vê derê tiştekî din jî rastî hdp êdî 100% wê li ser logoya Partiya Çep ya Kesk beşdar bibe. Ya girîng ew e ku mesela hilbijêrên hdp heya niha hdp dinasîn wê ji vî şûndatir wê bikaribin bi vê ew ê bikin an jî na ana danasîna viya dikin. Îro civîna ku li vê derê Enqerê hate çêkirin jî viya nîşan dide. Wan têra xwe dem heye heta wê wan tiştê ku ew dixwazin nîşanî xelkê xwe bidin, dengderên xwe bidin. Ji xwe ji 48 roj ma ji bo hilbijartinê dem zêde dirêj jî nîne rastî. Ji bo HDP'ê yanî hilbijêrên HDP'ê dikarim bêjim ku bi yanî hayê wan ji xwe heye. Yanî demên berê de jî gelek partî hatin girtin cihê wan tiştekî din hatin ketin hilbijartinê dîsa dengê HDP'ê çû sandiqê. Wisa diyar e ku yanî Partiya Çep ya Kesk jî wê wexta ku beşdar bibe ji bo HDP'ê zêde kêşe dernekeve lê dîsa jî hdp vî alî de xebatên xwe didomîne. Belê. Eyûb Demîr peyamnê Dengê Amerîka ji Ankarê bi me re bû. Gelkê spas. Şaredariya Amedê kelûpelên qurbaniyên erdheja ji bin avahiyên wêrankirî derxistine û li pêş malên wan danîne. Kesên rizgarbûyî û kesûkarên qurbaniyan jî li nav wan paşmaya digerin ji bo dîtina her tiştekî bi wan ve girêdayî. Xezîcan Farqîn, Peyamnêra Dengê Amerîka li Amedê ev raport ji me re şandiye. Ev der ne pêşengeh an jî bazarek e. Bi dehan mirov her roj tên vê dera li nav van kel û pelan yadîgarên xizmê xwe digerin. Ev livîn û doşek, firaq û fotograf, pirtûk ji çar apartmanên li navçeya Baxlera ku di erdhêjê de herfî bûn hatine derxistin. Li Amedê di erdhêjê de heft apartman herfîn. Hîsamî, Yoldaş, Dundar û Serîn çar apartmanên ku li Baxlera herifî bûn. Şaredarî ji nav kavilan alav û cil û tiştên ku ziyan nedîtine derxistine û anîne li vê depoyê kom kirine paqij kirine da ku ji bo wî xizmê qurbaniyan bibe teseliyek. Ev dayik li kel û pelê keça xwe Rojda digere ku Rojda digel hevjînê xwe li apartmana Hîsamî da mirine. Qîz ku zava tev wefat kir. Xwedê rehma xwe bike înşallah. Tu zanî eşyayê çi ne tu li çi digerî yanî? Ew cilê diger. Cilê diger û te çi tişkî derxist? Çend perça derxist. Xwedê sebrê bide te. Amîn. Rojda ducanî bûye. Dema dayika wê fîstanek wê dibîne rûyê wê dikene. Ev dayika duşewaşî dema tîşortek spî dibîne digirî ji ber ku di nav kincan de rastê tîşortê kurê xwe tê. Tu li ê kî digerî gelo ê te kî ne? Mala tiyê min. Mala tiyê te. Mala tiyê. Te dî tişkî di der de? Na tişkî nedî. Çend kes bûn? Heft. Pênc heb sebî wî ew ji nav tev çû mala wan xerab bû. Navê tiyê Mihemed Şîrîn Taşqiran, Nedret, Şemsedîn, Kubra, Zerîfe, Salih, Memûd. Ê mervê me Silmanê weka we tev tê şixulê de qazê de got belkî em wan derxin roj çara Memûd û Salih derketin. Roya beqê pênc bûne yaniş bûn pir nekevişin pir nese Hecî û hebkî kurê xwe derketin Şemsedîn. Roya şeşan jî herdu qîzikû diya wan derxistin. Yanî pirî ayla me de ekîbê de dişixulî. Ayla mêrê min, ava min em tev tê de dişixulîn. Û got em zû wan derxin belkî em masraf bixwe filan hebkî sax derneket tev çû. Xwediyê van alavan mirin lê her tiştek ji jiyana wan çîrokek vedibêje. Li vir jî albûma fotografek bûk û zavayek hene ku hefteyek zewcandî bûne. Mirinê di wan rojên wan ê herî şad û kêfxweşî de qefaltiye. Di binê wê de mabûn dê û bavê wan em bêjin ji alî ê qîzê û alî bavê dê û bav dihatin eşyayê wan ya da xwişkê wan dihatin eşyayê wan digirtin. Di wê anê de mesela girînê wan û eşyayê wan didîtin ew me pir tesîr kirin. Ê dawiya wî jî sebî. Sebiyê biçûk em bêjin ê hê Ê bebek bûn, eşyayê wan me didî ya da me fotrafê wan didî, ji me re digotine ev kes mirî ye. Ê me vana didî em pir wê çaxê em di tesîra wî de diman. Dîmena li vir mirovan pir xemgîn dike, ji ber ku her kesek ku tên hawar û gazî dikin, ev qad dibe şîngehek mezin. Her alevek xwedî çîrokek e. Çîrokên ku dawiya wan nehatiye temamkirin. Lê her yek ji bo hizkiriyê wan dibin bîhnek ku dikaribin di tunebûna wan de sebra xwe bînin. Xecîcan Farqîn, Dengê Amerîka, Amed. Em niha jî diçin cem hevkar Belên Salih û birgeya li gir rûdawekan. Belên fermû. Spas Dexîl. وەزارەتی دەرەوەی ئەمەریکا ساڵانە ڕاپۆرتی تایبەتی خۆی بڵاودەکاتەوە لەسەر ڕەوشی مافەکانی مرۆڤ لە جیهاندا و ڕاپۆرتی ئەمساڵ مایەی گەشبینی نەبووە. ئەم ڕاپۆرتە دەریدەخات لە ساڵی 2022 دا ڕەوشی مافەکانی مرۆڤ لە وڵاتان و ناوچەکانی جیهاندا پاشەکشەی کردووە. زۆر وڵات و هەرێم لە جیهاندا بە توانجدان و هەروەها نکوڵی کردنیش وەڵامی ئەم ڕاپۆرتە ساڵانەیەی وەزارەتی دەرەوەی ئەمریکایان داوەتەوە. ئامانج لەم ڕاپۆرتە وانەدان و شەرمەزارکردن نییە، بەڵکو دابینکردنی سەرچاوەیەکە بۆ ئەوانەی لە سەرانسەری جیهاندا کار لە بواری پاراستنی شکۆی مرۆڤدا دەکەن و پشتیوانی لێدەکەن، لە کاتێکدا بە زۆر شێوە کەوتۆتە ژێر مەترسییەوە، هاوکات کە ئەم ڕاپۆرتە باس لە وڵاتانی جیهان دەکات، ئاگاداریشین لەوەی ئەمریکاش ڕووبەڕووی ژمارەیەک ئاڵنگاری بۆتەوە لە ڕووی مافەکانی مرۆڤەوە. وەزارەتی دەرەوەی ئەمەریکا و ڕێکخراوە نێونەتەوەییەکانی داکۆکی لە مافەکان دەکەن، ئاماژە دەکەن بە پێشێلکارییەکانی مافەکانی مرۆڤ لە هەرێمی کوردستانی عێراقدا. بەڵام دیندار زێباری ڕێکخەری ڕاسپاردە نێودەوڵەتییەکانی حکومەتی هەرێمی کوردستانی عێراق ئەو ڕاپۆرتانە وەک دەڵێ ئەو ڕاپۆرتانە پشت بە چەند سەرچاوەیەکی نافەرمی و دەزگای میدیایی دەبەستێ کە هەڵوێستەکانیان سیاسین و خۆیان دژی ئەم دەسەڵاتەن. ئاسۆ سەردی، نووسەر و ڕۆژنامەوان میوانی ئەم هەفتەی لەگەڵ ڕووداوەکاندایە، کاک ئاسۆ سەرەتا زۆر سوپاس بۆ ئامادەبوونت، با یەکەم پرسیار لە لە دۆسێی نکوڵیکردن لەم ڕاپۆرتانەوە دەست پێ بکەین، ئەو جۆرە کاردانەوەیە، ئەو نکوڵیکردنانە هیچ شتێک لەو ڕاستیانە دەگۆڕێ کە لەو ڕاپۆرتانەدا ئاماژەیان پێکراوە؟ زۆر بەداخەوە یانی نازانم نکۆڵی لە چی ئەکەن ئەگەر مەبەستیان لەوە بێ ئەم نکۆڵی کردنیان بۆ ناو خۆی کوردستان بێ خەڵکی کوردستان بە چاوی خۆیان پێشێلکاریەکان ئەبینن یانی خۆ ئەگەر بە مەبەستیشیان ئەوە بێ بە ڕووی دەرەوە بە حساب داکۆکی لە خۆیان بکەن بە پێچەوانەوە من پێم وایە بەم نکۆڵی لێکردنانە ئەوەنەی تر وێنەکە ناشرینەکەن چونکە ئەمە تەنها یەک لایەن نییە کە تۆماری پێشێلکاریەکانی مافی مرۆڤ و ئازادی بیروڕادەربڕین لە کوردستان و لە جیهانا کە ڕێکخراوە نێودەوڵەتیەکان یەکێک و دوان نین، هەر هەموو ئەو ڕێکخراوانەی کە گرنگی بە بارودۆخی مافەکانی مرۆڤ و بە ئازادی ڕادەربڕینەوەن لە ناوچەکەی ئێمەیە هەمیشە لە ڕاپۆرتەکانیانە ڕووبەرێکی تایبەتیان دەستنیشان کردووە بۆ هەرێمی کوردستان و ئەم ڕاپۆرتانەی ئەوان لە ڕاستیا وەکو ئەو بەڕێزەی حکومەت دەیڵێ تەنها پشت بە میدیاکان نابەستێ، بەڵکو نوێنەرەکانیان لەگەڵ کەسوکاری گیراوەکانە، لەگەڵ کەسوکاری زوڵم لێکراوەکانە لە دادگاکانە ئامادەن و سەردەمی ئێستا سەردەمێک نییە کە ئەم جۆرە شتانە بشاررێتەوە، یانی ئێمە لە سەردەمی شۆڕشی زانیاری و پەیوەندیکردنە ئەژین، ڕووداوێک لێرە لە یەک لەحزەیا ئەگاتە سەرتاسەری جیهان، لەبەرئەوە ئەم نکۆڵی کردنانە بە تەسەوری من تەنها و تەنها خۆیان گوێیان لە دەنگی خۆیان ئەبێ ئەگینا هیچ هیچ گوێ گوێگرێکی نییە نە لە کوردستان نە لە دەرەوەی کوردستان. کاک ئاسۆس وەکو جەنابیشت دەزانی یانی ئەمە یەکەم جار نییە ڕاپۆرتی لەم شێوەیە لەسەر هەرێمی کوردستانی عێراق و پێشێلکارییەکان لە هەرێمەکەدا بنووسرێ. هاوکاتی ئەم ڕاپۆرتەی وەزارەتی دەرەوە فۆرین پۆڵسیش ڕاپۆرتێکی خۆی بڵاو کردەوە، ڕاپۆرتێکی ڕۆژنامەوانی بوو. بەڵام ئەمەی ئەمساڵ کە بینیمان کاردانەوەکان بە بەراورد لەگەڵ ساڵانی پێشووە زۆر جیاواز بوون، ساڵانی پێشووتریش ڕێکخراوی چاودێری مافەکانی مرۆڤ، ئەمنستی ئینتەرناشناڵ، وەزارەتی دەرەوە و و تەنانەت یەکێتی ئەوروپاش گلە و گازەندەی هەبووە لە لە لەو پێشێلکاریانەی کە کراون. کاردانەوەکان بۆچی ئەمساڵ بەو ئاستە گەیشت کە کە تەنانەت ڕەگەزپەرستییەکیشی تیادا دەردەکەوت؟ بێگومان جێگای سەرنجە یانی من با بڵێین پاساوێکی مەنتقی بۆ ئەم کاردانەوەیە نابینم چونکە وەکو جەنابیشت باست کرد ئەمە یەکەم جار نییە کە ئەم شتانە ڕوویە بەڵام ڕەنگە ئەمە بگەڕێتەوە بۆ ئەو کابینەیە کە ئێستا حکوومەتی هەرێم بەڕێوە بە ئەم کابینەیە ئێستا کە بە حساب لە سەرەتایە ناوی کابینەی چاکسازی لە خۆی نابوو بەو کاردانەوانەی بەرامبەر بە ئازادییەکان و مافەکانی مرۆڤ هەیبوو لە کوردستان ئەتوانین ناوی بنێن کابینەی داپڵۆسین، کابینەیەکە ڕۆژ بە ڕۆژ ڕووبەری ئازادییەکان بەرتەسک ئەکاتەوە، ئەوەتا ڕۆژنامەنووسان ئەگیرێن بەبێ هیچ پاساوێکی یاسایی. شەرعی دەستێوەردان لە کاری دەدگای ئەکرێ، گیراوەکان مافی بینینی پارێزەرەکانیان نییە، تەنانەت لە بواری کۆمەڵگەی مەدەنییا یانی کۆمەڵێ ڕێنمایی تازە ڕۆژ بە ڕۆژ ڕێنمایی تازە بۆ ڕێکخراوەکان دارەکا و گوشاریان ئەخاتە سەر و بواری کارکردنیان تەسک ئەکاتەوە. تەنانەت لەم ڕۆژانەی دواییە من گوێم لێ بوو کە حکومەت داوا لە وڵاتانی ئەوروپا کە ئەڵێ ئەگەر هەریەکێ لە ئێوە ڤیزەی دا بە کەسێک لە هەرێمی کوردستان بۆ نمونە لەوانەی کە لە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی کارەکەن یا ڕۆژنامەنووسن پێویستە پێش وەخت ئێمە ئاگادار بکەنەوە یانی تەنانەت خەریکە سنوور بۆ سەفەر و هاتوچۆی چالاکوان و ڕۆژنامەنووسانیش دانێن. ئەمە هەمووی بەیەکەوە پێمان ئەڵێ کە ئەم کابینەی حکوومەتی هەرێمی کوردستان بەداخەوە کابینەی سەرکوتکردنە زیاتر لە هەموو کابینەکانی پێشووی حکوومەتی هەرێمی کوردستان. هیچ دەرفەتێک ماوە کە بتوانرێ ئەم ڕەوشە چارەسەر بکرێ؟ هیچ دەرفەتێک ماوە کە کە بتوانرێ مافەکانی مرۆڤ لە هەرێمی کوردستانی عێراقدا جێگیر بکرێ؟ کاک بەڵێن تۆ خۆت دەزانی تەبیعەتی سیاسەت مەدارەکان و دەسەڵات بەدەستەکان ئەوەیە کە حەزەکەن بە ئارەزووی خۆیان هەموو شتێ بکەن و ئەمە تەنها بۆ کورد وا نییە لە هەموو شوێنێکی دنیایە وایە بە ئەوەی کە ڕێگەیان لێگرێ و سنووریان بۆ دانێ بۆ نموونە لە وڵاتێکی وەکو لای ئێوە لە ئەمریکا کە ئێوە لەوێ دانیشتوون ئەوەیە کە بۆیان ناکرێ ئەمە بکەن سیستەمێک هەیە لێپرسینەوە هەیە چاودێری هەیە دەدگا دادگاکان سەربەخۆن و تەنانەت بۆ نموونە ئێستا لە ئیسرائیل بینیمان کە نەتەنیاهۆ ئیس دەستکاری دەسەڵاتی دادوەری کە سەرجەمی سەرجەمی خەڵکی خەڵکی وڵاتەکە هاتنە سەر خەت و بوو بە خۆپیشاندانێک بە بەرجێکە نەتەنیاهۆ و ئیتیلافە حکومییەکەی زۆرینەیان هەیە لە پەرلەمانی ئیسرائیل ناچاریان کرد کە دەست لەو بەناوی خۆی ڕیفۆرمانە هەڵگرێ کە لە سیستەمی دادوەریە ئەیکا و هەڕەشە لە سەربەخۆیی سیستەمی دادوەریەکە. مەبەستی من چییە؟ مەبەستم ئەوەیە کە من هیوایەکم بە سیاسەتمەدارەکان و دەسەڵاتدارەکان نییە، بەڵام هیوام بەوە هەیە کە بێگومان هەمیشە زەختی بە تایبەتی ناوخۆ و سووربوونی چالاکوانان و ئازادیخوازان لەسەر مافەکانیان و لە هەمان کاتیشا بێگومان پشتیوانیکردنی خەمخۆرانی ئازادی ڕادەربڕین و مافەکانی مرۆڤ لە سەرتاسەری دنیا لەم جوڵانەوە مەدەنیانەی کە داوای ئازادی و مافی مرۆڤەکەن ئەمەیە کە تەنها هیوایەکە بۆ ئەوەی کە لە داهاتووە ڕۆژ بە ڕۆژ هەنگاو بنێین بۆ ئەو پێشێلکاریانە کەم ببنەوە. میکانیزمەکان چین کاک ئاسۆس بۆ ئەو هیوایی کە جەنابت ئاماژەی پێ دەکەی؟ ئایا ئەکرێ هەڵبژاردن بە یەکێ لەو میکانیزمانە دابنرێ؟ بێگومان هەڵبژاردن یەکێکە لەو میکانیزمانە، بەڵام بەداخەوە یانی لەبەر ئەوەی کە لە کوردستانا و تا ڕادەیەکی زۆر تەنانەت لە عێراقیشا یانی حیزبە بەدەسەڵاتەکان بە جۆرێک دەستیان گرتووە بەسەر دام و دەزگاکانی تایبەت بە هەڵبژاردن و بە جۆرێک سوڵتەیان هەیە لە شار و شارۆچکەکانە کە سندوقەکان بە ئارەزوی خۆیان پڕەکەن کە کوێیان بێ ئەوە دەرەچێنن و تۆزێک ئەمە نائومێدیەکی لە ناو خەڵکا دروست کردووە بە تەسەوری من بەرامبەر بە هەڵبژاردن بەڵام من قەناعەتم وایە بێگومان نابێت دەست لەوە هەڵگرین کە یەکێک لە ڕێگەکانی هەوڵدان بۆ گۆڕانکاری لە وڵاتەکانی ئێمە سندوقەکانی دەنگدانە. چ میکانیزمێکی تر؟ بۆ نموونە ڕێکخراوە سڤیلییەکان دەتوانن چی بکەن لە کاتێکا یانی زۆرێک لە لە ڕووناکبیرانی باشووری کوردستان ئاماژە بەوە دەکەن کە حزب ڕۆچۆتە ناو هەموو جومگەکانەوە و تەنانەت لە ناو ڕێکخراوە سڤیلییەکانیشا. لێرە ئەرکی ئەو ڕێکخراوانە چییە؟ ببورە دەنگت نەما. گوێم لە دەنگتان نییە ببورە ئەلەو. بەڵێ کاک ئاسۆس ئێستا گوێ لێمە؟ کاک ئاسۆس؟ گوێتان لە دەنگی منە ئێوە؟ بەڵێ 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 گوێمان لێتە ئەگەر گوێم لێمە. ئێوە نەما. من پرسیارەکەم سەبارەت بەوەیە ئایا ڕێکخراوە سڤیلیەکان دەتوانن چی بکەن لە کاتێکا وەکو زۆرێک لە ڕووناکبیران دەڵێن حزب ڕۆچۆتە ناو تەواوی جومگەکان. ئێوە نییە بەڕێز. ئەگەر برادەران لە کۆنترۆڵ. بەڵێ کاک ئاسۆس گوێت لێمە؟ کاک ئاسۆس بەداخەوە بەداخەوە دیارە پەیوەندیەکەمان لەگەڵ نووسەر و ڕۆژنامەوان ئاسۆس هەردی پچڕا دەگەڕێینەوە بۆ لای کورد کۆنێکشن و دەخیلی شەمۆ. سپاس بەڵێن. حوسەین ئەمیری حوسێن ئەمیر عەبدوڵاهی وەزیری دەرەوەی ئێران ڕۆژی پێنجشەممە ڕاگەیاند کە ئەمەریکا تۆمەتێکی بێ بنەما خستۆتە سەری پاش ئەوەی کە گروپەکانی لە سوریا دوای ئەوەی هەفتەی ڕابردوودا هێرشیان کردووە سەر بنکەیەکی هاوپەیمانان کە. وەزیری دەرەوەی ئێران هەروەها دەڵێتن کە باس لەوەش دەکاتن کە ئەو بانگهێشتەی کردووە گوایە ئەو گروپانە پەیوەندیان بە ئێرانەوە هەیە و فڕۆکەیەکی بێ فڕۆکەوانی ئێران بەکارهێناوە، ئەمە ئیدیعایەکی بێ بنەمایە. پنتاگۆن لە. سێی ئازاردا ڕاگەیاندووە کە سوپای ئەمریکا چەندین هێرشی ئاسمانی لە سوریا ئەنجامداوە بۆ سەر گروپە هاوپەیمانەکانی ئێران کە بە هاوکاری هێرشە بە بووە بە هۆکاری هێرشە کوشندەکەی فڕۆکەی بێفڕۆکەوانان دەزانن کە بەڵێندەرێکی دیکەی بریندار بووە و هەروەها پێنج سەربازی ئەمریکیش بریندار بوونە. هێرشەکە بۆ سەر کارمەندانی ئەمریکا لە بنکەکانی هاوپەیمانان لە نزیک حەسەکە بوو لە باکوری ڕۆژهەڵاتی سوریا ڕوویدا. ڕێکخراوی لێخۆشبوونی جیهانی لە ڕاپۆرتێکی ساڵانەیدا لەسەر ڕەوشی مافەکانی مرۆڤ لە سەرانسەری جیهان ڕەخنەی توند لە ئێران دەگرتن و دەڵێتن سوپای پاسداران هێرشی کردووە سەر پارتە سیاسییە کوردییەکانی ئۆپۆزسیۆنی ناو هەرێمی کوردستانی عێراقدا و چەند کەس لە ناو ئێرانیشدا هێزە ئاسایشیەکان بە شێوەیەکی نا یاسایی تەقەمەنی زیندوو و گولەی ساچمەیان بۆ بەڵاوەپێکردنی خۆپیشاندەران بەکاریان هێناوە، سەدان پیاو، ژن و مناڵانیان کوشتووە و هەزارانیش بریندار بوون، هەزاران کەسیش بە شێوەیەکی هەڕەمەکی دەستگیرکراون، بە شێوەیەکی نادادپەروەرانەش دادگایی کراون، تەنها. ئایا ناوەڕۆکی ئەم ڕاپۆرتە چەندێک دەربڕین لە ڕووداوەکانی ناو ئێران دەکاتن؟ خانم کەژاڵ حاجی عەباسی پسپۆری کاروباری کۆمەڵایەتی لە ژنێف سوێسرا لەگەڵماندایە. ئەم کاتەت باش کەژاڵ خانم حەزم دەکرد بزانم یانی تا چەندێک ڕاپۆرتی نێونەتەوەیی ئەم ڕاپۆرتە دەربڕین لە ڕاستییەکان دەکات کە لە ناو ئێراندا بەداخەوە دیارە سکایپی خانم کەژاڵیش کێشەی هەیە هیوادارم لە کۆنترۆڵ ئاگادارمان کەنەوە کاتێکە سکایپەکەی کەژاڵ خان ئامادە بێ. ئێمە باسی پێشێلی مافەکانی مرۆڤ لە ناو ئێران دەکەین دوای ئەوەی کە ئەمنستی ئینتەرناشناڵ راپۆرتێکی ساڵانەی خۆی بڵاو کردووە بۆ ئێرانیش تاوانبار دەکە بە چەندین پێشێلی لەسەر بەداخەوە دیارە کەژاڵ خان ئامادە نییە. کەژاڵ خان ئێستا جێت لە منە ئەگەر ئەگەر سکایپەکەت چەندین ساڵە ئیتالیا بووە قۆناغێک بۆ کۆچبەرانی وڵاتانی وەکو عێراق، سوریا و ئەفغانستان کە ڕوو دەکەن وەڵاتانی تری ئەورپا لەوێوە. دەگوترێ کە لە چەند ڕۆژی ڕابردوودا 5000 کۆچبەر و پەنابەری نایاسایی ڕوویان لە ئیتالیا کردووە. شۆڕش عەزیز سرمی ڕۆژنامەنووس و سەرنووسەری پانۆراما کوردۆ لە ئیتالیا لەگەڵماندایە بۆ ئاگاداری زیاتر. کاک شۆڕش زۆر سوپاس بۆ کاتی جەنابت. یانی ڕاستی ئەم هەواڵە دووپات دەکەیتەوە و ئەو خەڵکانە کە 5000 ژمارەیەکی زۆر مەزنە زۆر گەورەیە لە چەند ڕۆژێکا بگەنە وڵاتێک تا چەندێک ڕاستە و لە چ وڵاتێکن ئەوانە خەڵکی چ وڵاتێکن؟ بەڵێ ڕۆژتان باش. بەڵێ من پشتڕاست ئەم هەواڵە پشتڕاست دەکەمەوە زیاتر لە 5000 کەس لە ماوەی سێ ڕۆژ گەیشتنە کەنارەکانی ئیتاڵیا بە تایبەتی هەرێمی سقیلیا کە لە خوارووی ئیتاڵیایە و تخوبی ئاوی هەیە لەگەڵ وڵاتانی ئەفریقیا. بێگومان کێشەی کۆچبەر و پەنابەری نایاسایی کێشەیەکی گەورەیە کە ئیتاڵیا لەو 25 ساڵەی لەو 25 ساڵەی دواییدا بە بەردەوامی هەوڵی داوە چارەسەری بکا بەڵام چارەسەری پێ نەکراوە. بەڵێ کاک شۆڕش حەزم دەکرد پێش هەموو شتێک بزانم ئەمانە چ وەڵاتێک دێن و خەڵکی خەڵکی چ وەڵاتێکن ئەوانەی کە ئەو ژمارە زۆرە دەگەن؟ بەڵێ زۆربەی زۆری ئەو وڵاتانەی کە لەو 5000 نەفەرەی کە گەیشتن بە دەرەجەی یەک سوورین و ئەفغانین و هەروەها وڵاتانی ئەفریقیا زۆربەی زۆری وڵاتانی ئەفریقیاشن عێراقیشی تایە کوردی خۆشمان تایە بەڵام ئەوەی ڕاست بێ ئێستا حاڵەتێکی نوێ هاتۆتە گۆڕ ئەوەش ئەوەیە لە وڵاتی وا دێن وەکو پاکستان کە پاکستان شەڕی تیا نییە کەچی خەڵکێکی زۆر ڕوو لە ئیتاڵیا دەکا. ئیتاڵیاش بە تەنیایی ناتوانێ بەرەنگاری ئەم کێشەیە باشە بێتەوە. حکومەتی ئیتاڵیا چۆن مامەڵە لەگەڵیان دەکاتن؟ حکومەتی ئیتاڵی براجان بە تەنیایە وەکو وتم مامەڵەکردن لەگەڵ ئەمانە ئاسان نییە، چونکە ژمارەیان زۆرە و شوێن نییە لێیان بحەوێننەوە و هەروەها نەزانینی ناسنامەی ئەم پەنابەر و کۆچبەرانە، بەتایبەتیش ئەوەی کە خەڵکی ئیتاڵی نیگەران کردووە، ئەوانەی بێ ناسنامەن و کە ئەگەنە کەنارەکانی ئیتاڵیا هەڵدێن لەبەردەستی پۆلیس و دێن بۆ ناو شارەکان، لە ناو شارەکانیش خۆمان ئەزانین ئاشکرایە ئەوەی ئیتاڵیا بناسێ ئەزانێ ئیتاڵیا سێ عیسابەی تیایە، مافیای تیایە، ئەندرانگەتە و کەمۆڕە، ئەمەش تێکەڵ بەوانە ئەبن و ئەبنە داردەستی ئەمانە. باشە دەوترێ کە ئەو پەنابەرانە کە دێنە ئیتالیا بە تایبەتیش ئیتالیا و هەندێ وڵاتی دیکەش وەکو بڵێن ڕووبەڕووی هەندێک وەکو خۆتش باس کرد کۆمەڵ و خەڵک و جەردەکار و مافیا و ئەوانە دەبنەوە و قاچاخچیەکان دەبنەوە یعنی چی چی بەسەریان دێتن یان کە کە بچن وەکو گوتت ببن بە دارە دەستیان یان ئیشیان بۆ بکەن لەگەڵان بکەن چی دەبێت چی لە چی لە دوا ڕۆژیان چی دەبێت لە ئیتالیا؟ کاک کاک کاشی بەڕێز باسی دواڕۆژ ناکرێت بۆ ئەم مرۆڤانە بەداخەوە پاشەڕۆژیان تەنیا بەندیخانە ئەبێ کە زۆربەی زۆری دەستگیرەکرێن و مەحکەمە ئەکرێن و ئەرێنە ئەگیرێن ئەبرندرێن بۆ بەندیخانە بەڵام مشکلەکەی کێشەی سەرەکی ئەوەیە یەکگرتنێک نییە لە نێوان وڵاتانی یەکێتی ئەوروپا بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە چونکە لەبیرمان نەچێ بۆ ئەوەی بینەران و بیسەران بزانن ئێستا لەم حاڵەتەدا. پێنج وڵات کە زۆربەی زۆری پەنابەری تیایە ئیتاڵیایە و ئەڵمانیایە و ئیسپانیایە و فەڕەنسایە و بەریتانیایە. ئەمانە ئەو پێنج ئەم پێنج وڵاتەن کە زۆربەی زۆری پەنابەرەکانی تیایە. بەڵێ بەڵێ. شۆڕش عەزیز سورمێژ ڕۆژنامەنووس و سەرنووسەری پانۆراما کورد لە گەڵمان بوو لە ئیتالیا زۆر زۆر سوپاس. سوپاس بۆ ئێوە برای بەڕێز. بە داخوازا لێبورینی کو مە کێشەیەک تەکنیکی هەبوو، مە هەڤپەیڤینەک هەبوو دگەڵ خانم کەژاڵ عەباسیدا لەسەر مەسەلەیا مافێن مرۆڤان لە ئیرانێ ئەز هیڤیدارم دەگەڕێینەوە لای ئەو هەڵبەت کەژاڵ خان سۆرانیزادە دەمانویست بە سۆرانی قسەی لەگەڵا بکەین. کەژاڵ خان ئێمە باسی ڕاپۆرتێکی ئەمنستی ئینتەرناشناڵ دەکەین. کە باسی پێشێلی مافی مرۆڤ لە ئێران دەکاتن. حەزم دەکرد بزانم ئەو ڕاپۆرتەت بینی؟ ئایا ڕاستی ڕاپۆرتەکان یان ڕاپۆرتەکە ڕوودا یان کاردانەوەی ڕاستی ڕووداوەکانی ناو ئێرانە پێشێلیەکانی ناو ئێرانە یان زیاترن پێشێلیەکان؟ ئەو کاتەتان باش دیارە من ڕاپۆرتەکەم بینی بە وردیش چاوم پێداخشاند ئەو ڕاپۆرتە بەشی هەرە زۆری پێشێلکردنی مافەکانی مافی مرۆڤ لە ئێران دەستنیشان دەکا زۆر بە وردی باسی زۆر بەشی ئەو پێشێلکارانە دەکا بە تایبەتی لەسەر مافی تاکی ژن یا نەتەوەکانی دیکە یا ئایینەکان و هەروەها مافە سینفیەکان. دیارە ئەو ڕاپۆرتە بە گشتی باسی پێشێلکاری مافی مرۆڤ لە ئێران دەکا، بەڵام ئەگە بە وردیتر بچینە نێوی زۆر شتی دیکە هەیە کە دەتوانین لێی زیاد بکەین. یانی بە زمانێکی دیکە دەتوانم بڵێم ئەوەی کە لەو ڕاپۆرتەدا هاتووە بەشی گشتی و سەرەکیەکانی پێشێلکردنی مافی مرۆڤ. باشە من دە حەز دەکەم باسی پێشێلیەکان بکەم لە کاتی شۆڕشی ژینا ئەمینیدا و بە تایبەتیش گرتن و کوشتنی خەڵک و تەقەکردن لە خەڵکە و چەند ڕۆژی ڕابردووە خۆمان دەنگ و باسمان بیستووە سەبارەت بە ئێعدامکردنی هەشت کەس لە ورمێ. تا چەندی ڕاستە ڕاست نییە بەڵام حەز دەکەم پێشێلیەکان کە هەندێک لە ڕاپۆرتەکەدا نەهاتوون لە کاتی شۆڕشی ژینا ئەمینی. باس. ئەو شتانەی کە من پێم وایە دەو ڕاپۆرتەیدا بە وردی باسی نەکراوە ئەویش لەسەر مەسەلەی نەتەوەکانە. لە ماوەی شۆڕشی ژینا لە دوای 25 ی خەرمانانی 1401 یا بە واتەیەکی دیکە 16 ی سپتامبری 2022 کە خەڵک بە دژی کۆماری ئیسلامی ڕژانە سەر شەقام و بە دژی کوشتنی ژینای ئەمینی، لەوێدا دیتمان کە چ جیاوازکاریهایەک هەیە لە بەینی ئەو بەربەرەکانێی کە ڕژێمی جمهوری ئیسلامی تەنانەت دەگەڵ دژبەرانی خۆی دەیکا. دیتمان کە لە شەقامەکانی کوردستان و بەلوچستان خەڵک بە گوللەی ڕاستەوخۆی تفەنگەکان دەکوژرێ، بەڵام لە شارەکانی دیکە زۆر جاران بە شتی ساتمەیی و یا. یا ئاو پێداکردن و یا زۆر ڕێگای دیکە. ئەگەر بمهەوێ باسی ئەوەی بکەم بۆ نموونە لە جەرەیانی شۆڕشی ژینایدا لە تەواوی ئێران بە پێی ئەو ئامارانەی کە دەڵێن 479 کەس گیانیان لە دەست داوە لەو ماوەیەیدا دیارە ئەوە هەتاکوو ئاخری 2022. لەوەی کە 436 کەسیان پیاو بوو 43 کەسیان ژنە بەڵام لە سەرجەمی وانە 136 کوردی تێدایە و 130 بەلووچی تێدایە. بەڵێ بەڵێ. یانی زیاتر لە نیوەی لە کورد و بەلووچەکانە و کەژاڵ ئەو خانم باقی. با لە کۆتاییدا وەختەکەمان زۆر کەمە خۆت دەزانی کێشەیەکی تەکنیکیمان هەبوو وەختەکەمان چوو بەڵێ. دەمویست هەموو ساڵێکە ئەم ڕاپۆرتانە دەرئەچن ڕاپۆرتی ئەمنستی ئینتەرناشناڵ یانیش ئەوەی وەزارەتی دەرەوەی ئەمریکا من ئەو پرسیارە لە هەموو میوانەکان دەکەم ئایا ئەو وڵاتانە ئێستا نموونەی ئێرانە جاران تورکیا بوو عێراقە سووریا هەموو وڵات ئەم ئێران ئێستا نیگەرانە لەسەر ڕاپۆرتێکی بەو شێوەیە خەمیتی یان نا؟ بە بڕوای من ئێران نیگەرانە، بەڵام ئێران بە پیشەی هەمیشەیی خۆی دەیهەوێ بڵێ کە ئەو ڕاپۆرتانە ڕاست نین، ئەو ڕاپۆرتانە جگایان نێ، ئەمن لە نێو خەڵکی خۆمدا جگام هەیە و من پێشێلکاری مافی مرۆڤ ناکەم، وەکوو پیشەی هەموو دیکتاتۆرێکە. ئێرانیش بێبەری نییە لەو شێوە هەڵوێستانە. بۆیە ئەو دەتوانێ بڵێ ڕاست نێ یا دەتوانێ بڵێ ئەو شتانە ڕووی نەداوە، بەڵام ئێمە ڕاستەکان لە ئێران دەزانین، ئێمە خەڵکی ئەو وڵاتەین، ئێمە دانیشتووی ئەو وڵاتەین، بنەماڵەمان هەیە لە وڵاتەی و لە جەرەیانی شۆڕشی ژینادا بە ئاشکرا دیتمان کە پێشێلکاری. نە تەنیا پێشێلکاری مافی مرۆڤ، تەنانەت کوشتنی ئینسانەکان بە دەستی ڕژیمێکی وەک کۆماری ئیسلامی چەندە هاسانە و چەندە بە بێ ترس ئەو کارەی دەکا. بەڵێ کەژاڵ خان دیسان تۆ باسی کەمینە نەتەوەیی و ئاینیەکان کرد کە ڕووبەڕووی جیاوازی زۆر دەبن بەڵام لە ڕاپۆرتەکەدا چینێک هەیە کە باس ئەکرێت زۆربەی جار خەڵکی ڕۆژهەڵات کە نایانوێن هەر باسیش بکەن ئەویش هاوڕەگەزخوازانن کە ڕاپۆرتەکە دەڵێ ژنان و هاوڕەگەزخوازان لە ئێران ڕاستی ئەو هەموو پێشیریە دەبن زیاترش تۆ چی لەسەر ئەمە چی دەڵێی؟ بەڵێ وە ئەوە ڕاستە کە بەڕێوبەری شۆڕشی ژینا ژنانن، هەروەک لە شوعارەکەی دیارە ژن ژیان ئازادی کە بە کوشتنی ژینای ئەمینی دەستی پێکرد، ئەوە لەوەی هیچ کەس ناتوانێ حاشا بکا کە لەوەی کە ژن چینی ئەسڵی و تۆژی ئەسڵی ئەو شۆڕشەیە، بەڵام دەگەڵ ئەوەشدا حاشا لەوەی ناکرێ کە ژن لە ئێرانێ ئەو تۆژەیە کە دووقات و سێقات دەچەوسێتەوە، ئەو. یا لەبەر ئەوەی کە هاووڵاتی ئێرانیە ناچەوسێتەوە لەبەر ئەوەی کە ژنیشە یانی لەباری قانونیەوە ڕێگای پێ نادرێت بۆ هاوڕەگەزخوازان لە ژنانیش خراپتر بەڵێ کەژاڵ خان بەداخەوە کات زیاتر کە زیاتر دەرفەتمان نەداتێ کەژاڵ حاجی عەباسی پسپۆری کاروباری کۆمەڵایەتی لە ژنێف سوێسرا لەگەڵمان بوو سوپاس. سپاس بۆ ئێوە بۆ دەرفەتە. هەر ساڵ لە ڤان ڕۆژان گوندێن ئێزدیان ئالیکاریا کو پڕانیا وێ ئالیکاری زەیتا زەیتوونان پەزە و ماستە ددەن سەر هەڤ و di ڕێوڕسمێن تایبەت دا سەردانا لالشێ dikin. Ew alîkarî ji bo wan malbatên xizmetkarên lalişê ye û mêvanên ku rojane seredana perestgehê dikin. Kawa Omer ji wir ev raport gihandiye. Sefera nan û mastan lalişa nûranî rêwresmên taybet hene. Di werzê buharê de her rojekê xelkê gundekê êzdiyan qesta laliş diketin û xarinên wişik digel xwe tînin û pêşkêşî piristgehê dikin wekû xêr. Digel da serekî serd birin û xarinekê amade dikin. Sefera nan û mastan bi gorey gotinên êzdiyan beriya hezaran salan hebûye û heta nûke xelk yê berdewam e. Red bêne sefera masta. Her gundek êzdiyan neqla xwe kar diket û li van roja ev ewil berat ev red dikin. Em bêjinê berat. Berat ev red dikin bi gundan dibêjin wextê sefera masta ye. Wextê berat bo me hatî me gundî agahdar kirin me got ya filan jî diçine ziyaret sefera masta. Helbet jinê di roja seferan nan û mastan de rolekê berçav heye. Digel mêran bi hev ra ziyaretî dibin û digel dengê tilîliyan. Her jinekê yan keçekê lava û duayên xwe hene ji bo gişt mirovayetiyê û ji bo gehiştina miradên xwe. û malên me û dêk û bambê me leşê hemû dinyayê xwişkê her kesekî êşek mirazek hey tu bo rabcî bînî û êtmeşî ez qurban û şî xadî. Rolê me divêtin wekî em têne lalişa nûranî em cilkên êzdiya bîn û çeftî û dirust bîn cilkêt me û em zelam berî me çine ava kaniya spî de Paşî em şî çîn xwe tavînî û duayê bo malên xwe dikeyn û bo der û cînarên xwe. Bi hêviya demên xweş heta roja yekşemê her şad û bextewer bin û Xuda hafîz.